چۆن خۆمان بپارێزین لە ژێرپەنجەی منداڵ. بەکارنهێنانی جگەرە و دوورکەوتنەوە لەو شوێنانەی کەسانی تر جگەرەی تێدا دەکێشن. پارێزگاریکردن لە کێشی تەندروست. خواردنی تەندروست بخۆین و هەمیشە چالاک بین. کەمکردنەوەی تیشکی خۆری بەردەوام بە تایبەتی لە کاتی گەرمادا. بەرکەوتن و دوورکەوتنەوە لە هەموو مادە زیانبەخشەکان. ئەنجامدانی کوتانەکان بە شێوەیەکی ڕێکوپێک لە کاتی خۆیدا. خۆپاراستن لە هەموو جۆرە هەڵکردنێک.